زیادە و ئاقار بزانم چیشت بم بوو. کورە عەقار چیە دێ ماڵی خۆمان نییە؟ ئێ مالی خۆتە قەینا بەس ئەو عەقارە چیەوە؟ قەینا کە ئەمن هاتیمە نسحەتت بکەم. ئێ دە بە قوربان ئەرە وەڵاهی پێویستم بە نسحەتێ بە خۆی. نسحەت بکەم بەڕاستی جیرانەکمان ڕۆیشتینە خارج. ئێ. بڕۆ لە مالیان شتەکان بدزە لۆم بینە. ئەم بدزم؟ ئەدی دزی چیە؟ ئەدی برادەرم نییە؟ نا نا عەیبە عەیبە باش نییەوە. یعنی تو نسحەتی باشم دەکەیەوە؟ دەبێ نسحەتە باشەکە نیە ئەدی دزی چ عەیبی تی؟ کورە وەڵاهی خۆوەیە. ها چ عەیبی تی دزی؟ وەڵاهی هیچ عەیبی نییە. ئەنا تەلەڤیزیۆنش دەینی. ئێ. ئەتاریەکم لۆ دەینی. ئایپاتیان هەیە. ئێ. کورە سەلاجیان هەموو لۆ دینە. یعنی بەنیوەی؟ بەنیوەیە بەسە بە خۆم نایەم ئەمن. نا نا توش دەیبێ وەڵا دەیبێم ناوێرم بە. کورە من کوو دزی دەکەم؟ ئەمن لەبەر توومە. دەمەوێ ئەتوو استفادە چی بکەی؟ وەڵاهی ئەتوو برادەرێکی بەوەفای بەڕاستی. بەوەفا نیمە تو خوا؟ بەرە وەڵاهی ڕێکی باش لۆم دانایە. ئا. ئێ باشە قەید ناکە. لۆ سیکۆتینی ناخۆی؟ ها؟ سیکۆتین. سیکۆتین؟ ئا سیکۆتین. ئێ دە فێرم کە تو برادەری باشم دەبی. سیکۆتین چەداوێ نا قوتێکی بۆن دەکەی لە خۆ دەچی ئیسراحەت دەکەی. لە خۆ دەچم؟ ئەدی برادەر نیمە مەسڵەحەتم ناوێ من. یعنی قیت نابمەوە؟ نا نا قیت دەبیەوە بە دوو سێ ڕۆژ پێ دەچیتن. ئەتۆ سیکۆتینە خۆشە یعنی لەزەتی هەیە؟ ئەدی کو حەیاتە. ئێ. لۆ ناچی ئەوەی بکەی؟ چ بکەم؟ قوماری بکەی. ئۆ قومار. ئا قوماری بکە. وێ دەرن دەورەمەند دەبی، خانت دەبی، سیارەت لۆ دەبی. ڕۆلێتی ناکەی؟ چێ؟ ڕۆلێت. ڕۆلێت چییە؟ ڕۆلێت پارەی دادەنێی دەبەیەوە بە یەک بە یەک دەقە زەنگین دەبی. کورە وەڵای تو برادەرێکی بۆ وەڵای بەجێت دەکەم. ئێ. خوا برادەری وەچی منت دیتیە؟ کورە ئەتوو حەیاتی بە قورعان وەڵای مەنتیقە زەمت دەکەن بەس ئەم قەت باوەڕم نەدەکرد. نا بابە نا کورە من لۆ توم مامۆستا توم دێ ئەمن. ئەرێ بەخوا خاصن ئەو کاک عەبدوڵڵای دێن کاک عەبدوڵڵا. عەبدوڵڵا؟ ئا عەبدوڵڵا. کورە عەبدوڵڵا بەس ڕێ خراپت پێ پیشان دا. باوەڕ بکە هەموو ڕۆژ دەگۆت چی دەگۆت شەمۆ ئەوەندە لەگەری هەر مەسۆ دانیشە. وەی دەگۆت؟ ئا دەگۆت ئەی ڕۆژ نازانم دەگۆت لەسەر ئەوەی شتەکی خراپ دەم و چاوی هەموو سوتا و نازانم چ. ئەوەی بگرە. ئەوە چیەوە؟ دەباڵ چیە؟ ئاسانە وا دەکەی دەتەقی چیە؟ ئەوا دەکەی یەکەکی دەکوژی. ئێ باشە ئەو دەماچە ئاخر چ بکەم ئێستا چی لێ بکەمەوە؟ کاکە بزانە جێ بدە من. ئێ. ئەم برادەرێکی باش نیمە؟ با. ئەوەت نادەمێ؟ ئێ. حەزت ناکەم؟ ئێ. هەر چێتێ گولەکی لە پێیدا. ئاخر ئەو قەتلە. قەتل نیە دەسەلی نایکوژی. ئەخ خۆ ناگیرێم؟ نارە دوو سێ مانگ دەژدێ دوای دێم بەردەبم. بە سەفەر تاسی نییە ئێ. شیوت لۆ دێنم کوفتە لۆ دێنم ڕاست وەختەکە دەڕوا دێ. وەڵڵاهی بەجێت دەکەم. یعنی بەس لە پێی دەم ونیا؟ ئا بەس لە پێی دە بیان ترسێنە. با ئا ترسا ئا هەتا بنە وەڵڵا هەدۆ. نا نا بگۆ عەنتەری مەنتیقەی. ڤاندامە ڤاندای مەنتیقەی. لە ڤاندای مەنتیقە. وەڵڵاهی باشە. ئەرێ وەڵڵا. ئێ باشە وە بەجێت دەکەم. بزانە ئا. سبەی نان شەر بە عالەمێ دەفرۆشی. ئێ. نیوڕانان دزی دەکەی. ئێ. شەوانیش قوماری دەکەی. ئۆ نیعمەتەی. ئەدی ئەوە نیعمەتە چ خوایە خوا دایت. کورە ئەتوو نا وەڵڵا مەمنونە ئەو خوایەمە کە برادەرێکی شت و باشە بەدەست کەتیە. ئەم مەسڵەحەتوم دەوێ. بەڕاستی برادەرێکی بۆ وەفای. دەتانی کۆکەش بخۆی. کۆکە. کۆکە کۆکە. ئێ. ئەوەی پێ سەر خۆش دەبی دەکەوێت سەر جادەی. ئۆ ئەویش خۆشە وەڵڵا حەزم لێیە. حەزم. ئەو شتانە بکە پێش دەکەوی. وەڵڵاهی بۆ دەکەم دەی بەجێت بکەم. بەس لە بەم ئەو دزێ بکە. خەمن نەبی. دزی بکە. حەبی بخۆ. حەب. سیکۆتینی بخۆ. سیکۆتین ئێ. هەرچێ دیت گولە چی لێدا؟ گولەی لێ دەدەم تەواو. تو خوا برادەرەکی کومە. کورە ئەتوو زۆر زۆر برادەرێکی بۆ وەفای. بەڕاستی پێم لە برادەرێکی کومە. برادەرێکی زۆر زۆر باشی کورە چاوی ئەو کەسە دەرێ ئەویش زەمی توو دەکا بە خراپە. دەبڕۆ دەست پێکە ئەگەر. وەڵڵاهی ئەو دە نا تازە تەواو دەفعت کردم. دەفع نییە. نا دەفعت کرد هەر کورە ئەوە مەسڵەحەتی توم دەوێ ئەمن. هەر بزانم هەر کەسێک لە مەنتیقەی برێ شەمۆ پێیەکی خوارە گولەکی لە پێ دەدەم. جارێ بڕۆ ئەو عەبدوڵڵایم لە بۆ لە کۆڵکەوە. عەبدوڵڵا. بەس مەیکوژە. ئێ. ئەگەر پێت کرا گولەکی لە چاویدا یان لە گوێیدا یان لە کەپوویدا کەپووی لێ بکەوە. لێ دەکەمەوە تەواو. ئەو دەمت چەند کۆرم لە عەبدوڵڵای. کورە ئەمڕۆش نسحەتم دەکەم زانیم مندارم. تو خوا نسحەتی وی باشە یان ئیمەن؟ ئی تو زۆر زۆر باش. ئەتوو بەڕاستی ئەتوو ئەتوو کورە ئەتوو ئەمن تەقیم کرد بەڕاستی ئەتوو دەورەمەندم وەزعم باش دەکەی. بڕۆ. قومار سیکۆتیت کۆکە کۆلەی دەخۆم. ئەوە دەچم. بڕۆ کن عەبدوڵڵای بڕۆ بخۆ کورە بڕۆ قوماری بکە بڕۆ هەموو شتێک بکە. دەبڕۆ. دەچم دەچم. ها ئەوە ئەوە لەکرد. ئەوە ئەوە پێویستم بەوەی نییە. ئەوە نا استفادەشی نییە بڕۆ. ئەرێ بەڕاست کو سوار دەکرێ. کورە ئاسان دە چک چک تەق. چک چک و تەق. ئەها بکە چک چک تەق تەقیە. زۆر باشە. بڕۆ خۆ ئاوی ناوی منداران نییە. کورە بڕۆ کاک خۆ بڕۆ ئەو ئیشانە بکە بڕۆ دێ. ئەوە بەجێ دەکەم باشترین برادەری بۆ فاتووی. برادەری باش دەبی مەسڵەحەتی برادەری خۆی بوێتن دەبی ڕێی باشی پێ پیشان دا. ئەو برادەرانە ئەوڕۆ کەس لێرە نییە. ئەوەتە وەڵا هەدۆ پەیا بوو هەدۆ. ها. هەدۆ کوی؟ باشی مام عەبدوڵڵا. لە کێ بووی لە کێ بوویەوە؟ چ عیلاقەت پێدا بە ها؟ ئی کورە ئاخر دەرێ بدە بزانم لە کێ بووی لە کێ نەبوو یاخر ئەتوو برادەری من نی؟ نا نا برادەری تو نیمە ئەم لەکم برادەرە بۆ وەفایەکانم بوو برادەر ڕاستگۆیەکانم. برادەرە بۆ وەفا و ڕاستگۆ یعنی ئەمە بۆ وەفا و ڕاستگۆ نیمە لەگەرت؟ نا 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 مام عەبدوڵڵا ئەمە ڕێزت دەگرم تێدەگەی ئەتوو زۆر بەڕاستت پێ برێم زۆر زۆر درم لە تو شکایە. باشە لەبەر چ کاکە ئەخە من قسەکی غەڵەتم پێ گۆتی خزرەیەکی خراپم پێ نیشاندای. ئێ قسەکی خراپم پێ گۆتی؟ ناوەڵا. ئەتو زانی چێ زۆر نسعەتم دەکەی ئەو زەم پێم نا خۆم من داریم نسعەتم دەکەی کاک عەبدوڵا. ئێ کورە کاکە من دەمەوێ ئەتو لەگەر برادەری خراپ نەگەڕێی تووشی برادەری خراپ نەبی زروفەکە زۆر خراپ بووە خەڵک تووشی برادەری خراپ دەبی تووشی هەزار گێچەلی دەبی هەزار موشکیلەی لۆ پەیا دەبی کاکی ئەزانی خۆم. چیە کاک عەبدوڵا حەز ناکەم ناوی برادەریم بە خراپ ببینی بە تایبەتی ئەو برادەرەکەیت کەم تێدەگەی زۆر باسی دەکەی شەمۆ ئادرێ خراپە وایە وایە و نازانم چێ ڕازی نیمە بەو خودایە ئەو جارە قسەی بکەینە بەخۆم دەزانم چی لێ دەکەم ئازۆ لە خۆت ئاقر بە سەر سپێ لە من گەورەتی چاو سۆر بووە. ئەوە لە کوێ پەیا کردیە؟ ئەوە برادەرە بۆ وەفایەکەم ئەوی نسعەتی باشم دەکاتن تێدەگەی؟ چیە؟ ئەوە سوار بوو. بە چاوەکەم چاوەکەم دەمانچە نییە بەخوای ئەوە وەفای نییە یعنی ئەوەیە زۆر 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 یعنی برادەرەکانم خراپ بوون کاک عەبدوڵڵا. کورە کاکی خۆم ئەمە نەمگۆتیە بەس بەس ئەمن دەرێم مەسەلەن لەوانەیە ئەو برادەرە تازە ناوتینە چە بۆیە نەزانم چێ ئەوە برادەری خراپە ینی لەگە برادەری خراپ مەرە خراپ مەرە خراپ کاک عەبدوڵڵا. ئەوەکەی دەخواتەوە. نا ئەو قسانە مەکە کاک عەبدوڵڵا تێگەیشتی مەسەلەی کوردی دەرێ بزن ئەگە ئەزەلی بێ نایشوای دەخ تاق ئەی تاق ئەخ ئەی تاق تاق کورادۆ کورە ئاگات لە خۆبی کورە سەرت بە پەتارەت دەدەن ئەو برادەرە خراپانە ئاگات لە خۆبی. باشە تو لەوە لەبر کرد ئەم دڵڕەشی دنیا و قیامەت کرد بزانێ ئەو هەموو کەتنەی بەمە کرد سەردانیشم ناگا لە خزم و کەسوکارە کرام داک و بابم خزم و کەس و جیران هەموو حاشای لێکردم ئەوە لەوێ سەواری برادەری خراپ یاوەر خوا زۆر پەشیمانە خوا ئەو مام عەبدوڵڵا چەند باش بوو نسحەتی باشی دەکردم ئەو شەمۆی برادەرە خراپە چی لێ کردم لە بومهاری دنیای وە لێ کردم تووشی قەتلیش بوو مام عەبدوڵڵا دەی مام عەبدوڵڵای بوو کوگەدەنم ئازاگەی ڕۆژی دنیا و قیامەت من خوا بگری شەمۆ تو کەشی برادەری باشی. کاکە زۆر مەمنون کاک ڕێز ئەوە دەقە لە کلیدە بوو دێمەوە زۆر مەمنونتانین ماندی نەبی. کورە بڕۆ بڕۆی خوا لە دڵتەوە دەبڕۆ لە بەرچاوم بزر بە بڕۆ. لە دوور دەوم دە با لە کەپوم داتن باشترە. ئەتو لەوە لە من کرد بەس بێ برێ. کورە مەسڵەحەت چون بێ زەم چوزامە تو تەقێ دەکەی. کورە مەسڵەحەت چی وەڵڵاهی وەڵڵاهی چێکەم وایە گەنا بێم. ناتەوێ بێ دەرێ. بتخنچێنم لە کۆدی. ناتەوێ بچم خنچێ ناتەوێ بێ دەرێ. ئەتو بەس بێ برێ. ئەتو بەس بێ لەوە لە من کرد. ئێ برادەرە کورە مەسڵەحەت چون دەویست گۆتم دزی بکە بڕۆ قوماری بکە بڕۆ ڕۆلێتی بکە تەقەی لە عالەمێ بکە ئەوەندەم گۆتێ چم گۆتی ها. کورە کەجی ئاخرم لۆها کەر بوو لۆها نەزام لۆ بەجێتوم کرد ئەو شتە خراپانە چ بە من کرد خوا بتگری. ئەمە بووم. ئەدی کێ بوو؟ کورەکەم بوو کاچ خۆم. حاشاش لێ دەکەم ونیا. ئەمە سایتون دەویست. مام عەبدوڵڵا وەی دەگۆ دەگۆ کابرایەکی خراپە لێ دوورکەوە بەجێم نەکرد. ئێ دە تەواو کاچ خۆم ئەمە خراپم لەگەم مەگەرە خوا حافز ئەمە ڕۆیشتم. وەرە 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 با بزانم وەرە ئەتوو بووی. ئەمن نەبوومە. بەس ڕاوە ئەوە 20 ساڵ حوکم کرامە. ئەو 20 سالم هەر تەواو دەبی هەز بە خۆم دەزانم چی لێ دەکەم. کورە 20 سال دی چێ بە چێ دەی خوا حافز ئەمن دەڕۆم. ئەوها. هیوادارم کەس بە قسەی برادەری خراپ نەکا ئەوانەی گەورەیە بە قسەیان بکەن باشتر نەک بە قسەی ئەولا ئەولا بکەن باوکی من ڕیسوای دنیا و قیامەت نەبن.